بەڵێکۆما جالەوەی لە وەزارەتی گەنجینی ئەمریکا کەمێکیش لەمەوبەر وەزارەتی دەرەوەی ئەمریکاش ڕاگەیەندراوێکی بڵاوکردووە لەبارەی سزادانی شش کەسایەتی ئێرانی کە یەکێکیان فەرماندەیی سوپای سایبەری سەربەهێزەکانی سوپای قودسی ئێرانەوە تا پاسدارانی ئێرانە لەگەڵ پێنج کەسایەتێکی دیکەی هەمان ڕێکخراو ئەو وەزاری دەرەوەی ئەمریکا لەو ڕاگەیەنراوی ئاماژەی بەوەداوە کە ڕێکخراوەکەی ئەم تایبەتە بە سایبەر و ئەو کەسایەتیانە بەرپرس بوونە لە بە ئامانجگرتنی ژێرخانی ئەمریکا هاوکات هاوپەیمانەکەشی ئیسرائیل لە ناوچەکەدا کە بوونەتە مەترسی زۆر لەسەر بواری ئەلەکترۆنی و ژێرخانی ئاوی و تەنانەت وزە ئەمە کەمێک لەمەوبەر وەزارەتی دەرەوەی ئەمریکا ڕاگەیاند بە هەر ئەمڕۆژ وەزارەتی گەنجینەی ئەمریکا چوار کۆمپانیای ئێرانی و هاوکات هۆنگ کۆنگی سزادا و گەماڕی خستوونەتە سەر بەهۆی ئەوەی کە هاو ئاهەنگیان لە نێواندا هەبووە هاوکار یەکدیان کردووە لە پرۆگرامی بڵی موشەکی هاوکات درۆنیشدا هەموو ئەو درۆنانەی کە هەم بۆ ئوکراینە نێردراون جۆری موشەکی شاهێت و هەروەها موشەکی بالیستیکیش کە ئێران بۆ نمونە بۆ حوسەکانی ناردووە مانە هاو ئاهەنگی زۆریان هەبوو جگەلەوەی کە ئەو کۆمپانیا هۆنگ کۆنگیانە بای ملیاران دۆلار هاوکاری سوپای قودسی ئێرانیان کردواتە ئاڵوگۆڕی بازرگانی لە نێوانیاندا هەبووە سزاکان توندن چونکە ئەمریکا دەڵێت جگەلەوەی کە ئەم کۆمپانیا و کەسایەتیەکانیش خراونەتە لەنێو لیستی سزاکانەوە هاوکات هەر کەسێک یعنی مامەڵەیان لەگەڵدا بکات جا لە نێوخۆی ئەمریکا بێت یاخود لە دەرەوە بێت کە ئەمریکا بزانێت ئەوە گەماڕەیاندا خاتە سەر بۆیە تواناکانیان کەم دەبێتەوە چونکە هەموو ئەو کۆمپانیانەی کە مامەڵەش لەگەڵ ئەو کەسایەت و کۆمپانیانە دەکەن ترسیان بۆ دروست دەبێت کە ئەگەر مامەڵەیان لەگەڵ بکەن بازرگانیان لەگەڵ بکەن ئەوە دەخرێنە نێو لیستی سزاکانی ئەمریکاوە من ئەمە هەندێک ئاماژە بەو کەسایەتیانەش دەم کە هەر ئەمڕۆ یعنی ئەمریکا سزای بەسەردا سەپاندوون کۆمار بۆ نمونە کۆمپانیاکان ئەگەر ئاماژە بێ یەکێک لە کۆمپانیاکانی نەوتی هۆنگ کۆنگیە کە ئەمریکا پێی وایە مامەڵەی لەگەڵ ئێراندا کردووە و کەلوپەلی ئێرانی بۆ بەرپرسانی چینی فرۆشتووە بۆ نمونە کۆمپانیای دیکەی وەکو ئێف وای ئینتەرناشنال تریدینگ هەیە یەکێکە لە کۆمپانیا هەرە گەورەکانی هۆنگ کۆنگی هاوکار دوڵین تەکنەلۆجی هەیە ئەمەش کۆمپانیایەکی تەکنەلۆژی هۆنگ کۆنگیە کە هاوکاری زۆری سوپای قودسی پاسدارانی ئێرانی کردووە کۆمپانیای دیکەی وە کۆمپانیایەکی ئێرانی ئەوشێکێک لە کۆمپانیا گەورەکان وەکو نارین سەفەر مۆبینە پەش کۆمپانیایەکی دیکەی ئێرانیە کە ئەمڕۆ ئەمریکا سزای بەسەردا سەپاندووە لە 2018 تاوەکو ئێستانی ئەمریکا زیاتر لە 400 سزای بەسەر بەرپرسانی ئێراندا سەپاندووە و من یعنی چەند ڕۆژ ڕابردوو پرسیارم لە وەزارەتی دەرەوەی ئەمریکا کرد تاچەند ئەم سزایانە کاریگەر بوون ئەوان ئاماژە بۆ دەن سزاکانیان کاریگەری زۆریان هەبووە بۆ نمونە توانای بازرگانی کردنی کۆمپانیاکانی ئێران لەگەڵ بەرپرسانی چینی زۆر کەم بووەتەوە تەنانەت ئەوان زۆر بەوردی چاودێری هەموو ئەو ئاڵوگۆڕی پارێش ئەکەن لە نێوان کۆمپانیاکانی ئێران کەسایەتیەکانی ئێران لەگەڵ کۆمپانیاکانی چینیشدا بەڵ هاوکارم عیسا حەسەن لە واشنگتن و لەگەڵماندا بسپاس